سڵاوی خواتان لێبێ ئەزیزان و دۆستان و خۆشەویستانی ئێمە لە هەر شوێن و جێگایەکی کوردستانن. هاتینەوە بۆلاتان لە یاریەکی زۆر ناوازە و خۆش و یاری ساڵ، یاری FC 26. خۆشەویستانی ئێمە، دیارە کە پێشتر کاگەنەز بە بڕێ review ی بۆ یاریەکە کرد، ئێمە جێساما باشزانی کە زۆر بە جوانی شیکردنەوە بۆ ئەم یاریە ناوازە و خۆشە بکەین. خۆشەویستان، وەکو بیرخستنەوەیەک داوەتان لێکەین کە subscribe ی channel ەکەمان بکەن و باشترین پشتگیری بۆ ئێمە لایکی ڤیدیۆکە بکەن. خۆشەویستان، FC 26 هات، یاریە ناوازەکەی ساڵ، یاریە خۆشەکە کە هەمومان زۆر بە تامەزرۆوە چاوەڕێین. هیوادارین بتوانین باشترین ڕووماڵی یاریەکەتان بۆ بکەین. سەرەتا حەزەکەم لە یەکەم ڤیدیۆیە هەنێ فێرکاری یاریەکە بکەین بۆ ئەوانەی کە لەوانەیە هەنێکە بێ یەکەم جاری بێ FC 26 کا، لەوانەیە هەنێک بێ FC 25شی نەکردبێ، FC 24 کردبێ، یان هەنێک بێ معلوماتی باشی لەسەر یاریەکە نەبێ. فێرکاریکی سەرەتایی بەرنامەکانەکەین، زۆر بە چڕی نا، بەڵام هەنێ شتی سەرەتایی. بۆ نمونە یەکێ لەو شتە سەرەتایانە ئێمە لە ڤیدیۆکانە جاران ڤیدیۆ تەنها جوانی یاریەکەتان پیشانین، ئەچین یاریکی دۆستانە ئەکەین ئەم ڤیدیۆیە، بەڵام لە ڤیدیۆکانی داهاتووە لەگەڵمان بن، بمێنەوە بەردەوام subscribe ی channel ەکە کەن. بەشی player career mode دائەنین بە جوانی، یعنی بە جوانی دائەنین، part ەکانی بەش بەش دائەنین، هەوڵین زۆرترین یاری لێ بکەین. و دوای ئەوە بەشی Ultimate مان ئەبێت زۆر بە چڕی، یعنی Ultimate ی زۆر بە چڕی چەند ڕۆژی داهاتوو Ultimate یت ئەەکەین زۆر بە چڕی و لەگەڵتانە بین، ڕۆژانە بەردەوامە بین و بزانین یەکلای یەکەینەوە ئایا manager career mode بکەین یان play career mode بکەین. ئەوە ینی خۆمان یەکلایەکەین لەگەڵ هاوڕێیان، لەگەڵ ئەوەی خۆشەویست پۆستەکەین، بزانین کامیتان بەدڵە. جارە سەرەتا وەکو فێرکاری هەنێ شت هەیە گرنگە. بۆ نمونە لە 2000 لە مثلا لە FC 25 جوانێ شەریکی FC کە شتێکی زۆر ناوازەی کرد، ئەویش ئەوەیە کە تۆ لە یاریەکەی ئەتوانی بە معلقی عەرەبی ژیاری کەیت و ئەتوانی بە معلقانی ژیاریکی. جاران وانە بوو، جاران ئەوە بوو لە فیفاە مەسەن شریتێک بە جیا و کڕێگەر بیستە تعلیقی عەرەبی بێ و شریتێکیش بە جیا بوو ئەگەر تعلیقی ئینگلیزی بووایە، بەڵام ئێستا ئەوە نەماوە. ئەمە ئەچتە بەشی setting ەوە، ئەمە زۆر گرنگە بۆیە کە ئێوە بیزانن چۆن معلقەکەمان کەین بە عەرەبی. ئەچیتە بەشی setting، لێرە کە چوینە سەرەوە لە بەشی setting ە، لە بەشی setting ە ئەچینە بەشی game setting. بەڵێ لێرە سەیرکە ئەم بەشانە دایەت، ئێمە gameplay ەکەیە، چۆنێتی یاریکردنەکە. لە بەشی ئەمە بەشی چۆنەتی شێوازی یاریکردنەکەی. لێرە ئەم بەشانە زۆر پێویست ناکات، زۆر ئەگەر نەبێت دەستکاریشی نەکەی ئاساییە. لێرە ئەم بەشەش بەشی چۆنەتی مەسەن چەندێک بەشی چەند 5 دقە یاریکەین، 6 دقە یاریکەین. خۆی عادەتەن ئێمە جاران لە console ە کۆنەکانە 10 دقەیمان هەبوو، بەڵام ئێستا بۆ ئەم console ە 7 دقەیش خراپ نییە، باشە. ئەم بەشانە ینی ئێستا لێرە ئەم بەشێمە ساحەکە هەڵەبژێری چ ساحەیەک بێت، ئەمە ئاسانە. یعنی ئەم بەشانە زۆر گرنگ نین بۆیە باسی ناکەین، ئەتوانی خۆشت بیدوزە. بەڵام ئەوەی کێمە لێرە زۆر گرنگی پێین بەشی audio یە. لە بەشی audio یە دووشتمان زۆر زەرورە. سەیریکە من وەکو خۆم کاسمە ناو یاریەکەوانێ، ئەمە بەشی music ە، بەشی music ەکە ڕائەگرم بۆ ئەوەی کە copyright نەچێتە سەر ڤیدیۆکەم. هیواژێ حەزەکە کە چوە ناو یاریەوانێ زۆر music ی نێت ئەتوانی ڕایگری. لە بەشی دووەمدانە بەشی music ە، دوای هیتە خوارەوانێ بۆ ئەم بەشە کۆمنتار. لە بەشی کۆمنتارە من خۆم لەسەر عەرەبیەکەم داناوە سەیریکە، بەڵام تۆ لێرە لەسەر عەرەبیەکە نییە، لەسەر بەڕیتانیەکەیە مەسەن ئینگلیزیەکە. ئەتوانی ئەڕۆی ئەڕۆی ئەگەڕێ تا بەشی ئاڵاکەی ئەمە سعودیە دوست عەرەبیەکە. سەیریکە دا ئەمە ئەکەی زەربەکەی لێرە دایابەزینی، بەڵام ئاگدار بن یەکسەر کۆمنتارەکەت نابێ بە عەرەبی، ئەبێ بیتە ئەم بە شەش. سەیریکە ئەبێ بیتە لێرە بۆ سێک دقە کە هاتیتە ئەو بەشەی عەرەبیەکە کردت file ێک تیاتێ. سەیریکە کە لێرە ئەم بەشەمان کرد بە عەرەبی file ێک تیاتێ، یەکسەر file ەکە ئەبێت download کەیت. ئاگداری ئەم خاڵەوە، file ەکە download دەکەیتە ناو console ەکەتوانێ و ئەو کاتە ئۆتۆماتیکی کە file ەکە download کرد زۆری پێ ناچێت، تقریبا 2 دقیقی پێچێ و کاتە بە احتیادی ئەبێتە معلق عەرەبی و هیچ کێشەیەکە نابێ. ئەمە لە بەشی ئەوەی کە زۆر زەرورە. ئەمانەش لێرە بەشی music و شتەکەیە، ئەمەش بەشی چۆنەتی ڕێکردنی یاریەکەیە. لێرە ئەوەی کە گرنگ بێت چەند شتێک بزانین کە گرنگ بێ باستێکەینەوەشی کە گرنگ نەبێ زۆر ینی پێویستت پێی نییە. ئەمە download ە، ئەم بەشە زانین چیە خۆشەویستان. ئەمە تۆ هەفتانە ئەگەر جارێ بیکە یا مانگانە جارێ یا 20 شەو جارێ بیکە ئەم بەشی download ە زۆر چاکە. بۆ جاری وا هەیە FC update ێک یەت بەسەریا، تۆ چی ئەەکەی؟ بۆ نمونە ئابایەک شتان پێ بڵم. جا FC یەک تایبەتمەندی زۆر جوانی تیایە ئەم هەفتەیە یاری ئەکرێ باشە لە خولەکانی ئەوروپا لە خولەکانی ئاسیا یاری ئەکرێ بۆ نمونە خولی ئینگلیزی خولی ئیسپانی لە خولی ئیسپانیا ئەم هەفتەیە کە شەمە یەک شەمە ڕیاڵ یاری کردو ئاستێکی باشی هەبووە لە خولی ئینگلیزی ئەرسیناڵ ئاستێکی باشی هەبووە باشە تۆ ئەم update ە بکە یاریزانەکانی ڕیاڵ ئەو هەفتەیە گەر ئاستی باشیان پێشکەش کردبێت لە خولە ئەوروپیە لە خولە ئەوروپیەکان لە خولی ئیسپانی مستەوای بەرزە بێتەوە تەبعەن ئەمە هەموومان ئەزانین لێرەشە ئێستی ئۆتۆماتیکی بۆت بەرزەکاتەوە جا ئەمە زۆر شتێ زەرورە ئەم بەشی download م هەفتەی داهاتوو سەرەکەی ڕیاڵ ئاستی نزمە بەرشە ئاستی باشە یان ئەتلەتیکۆ مەدرید ئاستی باشە یاریزان ئاستەکەی نزمە بێتەوانێ بۆیە هەفتانە تۆ هەوڵ بە ئەم update ە بکە بۆیە مستەوای تیپەکان ڕێک بێتەوانێ ئیتر ئەو کاتە شتێکی باشە بێ ئەمە وەکو ئەوەی کە گرنگ بوو لێرە لێرە بەشی home ەکە چەند شتێک بکەین لێرە ئەمە player career mode مان هەیە خۆشەویستان play career mode چییە؟ هەنێک هەیە زۆری نایزانێ زۆر زەرورە بیزانی player career mode تۆ یاریزانێک هەڵەبژێریت بەم یاریزانە یاری ئەەکەیت لە خولەکانە ئەیخەیتە مەسەن لە خولی بۆ ناچی لە نادی ریال مەدرید یاریزانێ بۆ خۆت هەڵەبژێری لە یانەی ریال مەدرید یاری ئەەکەی مستەوات بەقوەتەکەی خولی ئیسپانی ئەەکەیت باشە خولی شای ئیسپانیا ئەکەیت خولی چامپیۆنز لیگەکەی بۆندت بۆیەت بۆندت بۆیە ئەتوانیت مەسەن بۆ نمونە هەفتانە دوسێ مانجارە بۆندت بۆیە توانیت بچیتە نادیەکی تر ئەتوانی هەر لە نادێکی خۆ لە ریال مەدرید بمێنیتەوانێ وردە وردە مستەوای خۆت باشەکەی بە کوردیەکەی ئەم player career mode ە تۆ چۆن خولی ئیسپانیمانەیە خولی ئینگلیزیمانەیە خولی ئەڵمانیمانەیە خولێک هەڵەبژێری ئەچیتە خولی ئیسپانی لە خولی ئیسپانی ریال مەدرید هەڵبژێری یاری ئەکەیت و بە خاڵە ڕۆژانە خاڵە ها مەسەن ئینجا دوای ئەوە شای ئیسپانی ئەمە ئەوە ئەم kick off ە ئەمە ئیتر یاری دۆستانەیە تۆ لەگەڵ خۆت یاریەکە یا لەگەڵ هاوڕێکت شەوانە ها دانیشن تا بەیانی بەیەکەوە یاریەکەن و لەیەکە بەنەوانێ و بەزم و ڕەزم و هەرا ئەمانە هەموومان ئەم شتەمانەیە بەشی Ultimate Team. ئەمە ڤیدیۆی چاکی لەسەرەکەین لە ڕۆژانی داهاتووە ڕوونکردنەوەی چاک لەسەر بەشی Ultimate Team ئەین کە چۆن هەوڵ بین ئەمە بە ئۆنلاینە باشە بەشی ئۆنلاینە ئەمە ئاگدار من ئەم player career mode ە تەنها offline ە واتە بێ ئینتەرنێتە واتە تۆ ئینتەرنێتە نەبێت لە ماڵەوە plus یش نەبێ بەشی career mode ەکەی تام و چێژێکی تایبەتی خۆ دەیە چۆن تۆ ئێستا سەیری یاری ڕیاڵ و بەرشاکەی لە خولی ئیسپانی ئاوا تۆ نادیە گەڵەبژێریت و یاری ئەەکەی دەوریاتەکان تەواوەکەی کاسە بی چامپیۆنز لیگی تەواوەکەی ئەمانە offline بەڵام Ultimate Team online ە و plus ی ئەوێ. بەڵام هەتا بڵێی یاریکی بەتام و بەچێژە ڤیدیۆی لەسەرەکەین و چ پرسیارێکیشتان هەبوو لە comment ا بینوسن. بەشی Ultimate Team ەکە تیپێک تیا تێت تیپێکی بڵین هیچ مستەوایەکت نییە یاریزانەکانت بێ قووەتە تۆ وردە وردە یاری ئەەکەیت و یاری ئەبیتەوانێ شەریکە pack تیاتێ pack ەکانەکەی توانێ باشە یاریزانی بەقوتت بۆیە یاریزانە کلاسیکەکانێ بۆیە وەکو ڕۆناڵدۆ و ڕۆناڵدینۆ و زێدان و ئێستا ئیبراهیمۆڤیچیان زیا کردووە و مارسیلۆیان زیا کردووە کاسیمیرۆ ئەمانە نا کاسیمیرۆ نافو ئەمانە بۆ دێت pack ت بێت تۆ کە یاری ئەەکەی تیپەکەت چەنە یاریت پێ کردبێت و چەنە خۆتی لا کردبێت تیپێکی بەقوتت هەیە باشە ئەمە Ultimate Team مەسا ئەگەر بڵێم لە سەیان نەوەی یاریزانانی FC خەریکی ئەم Ultimate Team ن ئەگەر ئاگادار من چەند ڕۆژیش لە بەردەوام Ultimate Team ئەکرێ ئێمە نەمان کردو ئەیکەین ڕۆژانی داهاتوو بۆ ئێمە نەمان کرد لەبەر ئێمە معلوماتی تەواو بین هەنێکی زۆر هەیە ئەیزانێ هەنێکیش هەیە نایزانێ ئێمە هەوڵین معلوماتی تەواو بین. Manager career mode ئەمە هەروکو player career mode ەکە وایە بەڵام لێرەیە تۆ مدەڕیبت هەیە مدەڕیبیت واتە تۆ بە تەنها یاریزانێک یاری ناکەیت تۆ مدەڕیبی تیپێکی ئەمەیان خۆشترێکە ئاگدار بن ئێمە وەکو خۆمان وەکو عامی خەڵک ئەم manager career mode ە زۆر خۆشترێک و باشترێکە بۆ لەبەرەی تۆ مدەڕیبی تیپێکی ئەچی بە مدەڕیبی تیپێکی ڕیاڵ یاری بە ڕیاڵ مەدرید دەکەی مستەوایان بەرز دەکەیتەوە بەڵام ئەم manager career mode ە ئاگادار بن خۆشی manager career mode لەوەیە تۆ بچی لە خولەکانە یەکێک لە خولەکانی ئەوروپا تیپێکی بێقوت هەڵبژێریت ئەم تیپە مستەوای بەرزکەیتەوە و کاس بەریت چۆن بۆ نمونە ئەچیتە خولی ئینگلیزی لە خولی ئینگلیزیە تیپێکی ها ئەها مستەوای زۆر نەبێ نەک هەر زۆر بێقوتیش بێ بۆ نمونە نیوکاسڵ باشە تیپێکی ئاوا هەڵبژێرە یاری پێ بکە بە قوتی کە لە مانچستەر یونایتد و ئەرسیناڵ و مانچستەر سیتی بەری تەوانێ و کاس بەری ئەمە زۆر خۆشە تامێکی تری هەیە ئەجا توان یاریزان بکڕی تەوانێ ئێمە لە player career mode و لە manager career mode ا دانەیەک هەڵبژێرین هەفتانە ڤیدیۆ دانێین و Ultimate Team بە بەردەوامی یاری و live مانە بێ. دوای ئەوە ئەم بەشانەی تریژەوەی زۆر زۆر گرنگ بێ کە یەک بەشی تریژەیە ئەمە بەشی ئۆنلاینەکەی لێرە ئەم بەشی ئۆنلاینە ئەم بەشە ئۆنلاینەش زۆر خۆشە کاتێک کە تیپێک هەڵەبژێری بەدڵی خۆتە ئەمە سەیریکە بەشی Ultimate Team تیپێکی بێقوت هەڵە ئەدات شەریکە خۆت بە قوتێکی بەڵام لێرە ئۆنلاینەکەیە تۆ تیپێکی هەیە. ڕیاڵە ئەتر کە ڕیاڵ هەڵەبژێری ئەچتە ناوەوانێ یاری ئەکەی لەگەڵ هەچ کەسێکی ترە مەسەن لە سێرڤەرەکان کێتە بەرامبەرت و یاری احتیادی خۆتانەکەن وەکو چۆن لەگەڵ هاوڕێیەکتا لە ماڵەوە بە دوودەستکی یاری ئەکەن تۆ ڕیاڵی یان ئەو بەرشە ئەویش ئاوایە تیپەکەت ڕاستەوخۆ لە یانەکان هەڵێبژێری یاری ئەکەی لەگەڵ بەرامبەرتا ئیتر هەچ سێرڤەر خۆی یەکێکە بۆ دۆزێتەوانێ وە زائیدەن لێرەشەوە ئەتوانیت پێم وابێ گەر غەڵەت نەبم لێرەشەوە ئەتوانی لەگەڵ هاوڕێکی ترتا لە ماڵی خۆی بێت و لە ماڵی خۆتی بە پلەیستەیشن یاریەکەن بەیەکەوە ئەم بەشانەوەی کە زۆر زۆر زەرور بوو باسمان کرد ئەوەشی کە بیرمان چووبێت دەسەڵات نیە ئێستا یاریەکە تازەیە و ئێمە معلوماتمان خستە ڕوو ئێستا ئەچین یاریکی دۆستانە ئەکەین ئەم ڤیدیۆی ئەوەنە بزان یاریکی دۆستانە چی گۆڕاو ناوێرەکە چی نییە چی نییە classic match ەکەین یاریەکە زۆر خۆش بوو یعنی بەڕاستی زۆر تام و چێژێکی تایبەتی هەیە ئەگەر بڵین ساڵانی پێشوو FC 20 مانچستەر سیتی و مانچستەر یونایتد نازانم پێم وابێ خراپ نییە ساڵانی پێشوو FC 24 ئەگەر بزان کە زۆر glitch ی تیا بوو ئۆ تەواوە تەواوە ئەمە گواردیۆلایە زانی دیقەی جوانە یاریەکە تایبەتمەندی زۆری بۆ هاتووە زۆر خۆش بووە چییە و دیقە و تەرتیباتە ئەزانی بۆچی ڕیاڵ و بەرشمان هەڵنەبژارد؟ یەعنی هەمووی ڕیاڵ و بەرشا هەڵەبژێرێ ئێمە خولی ئینگلیزی بەڕاستی یەعنی دیقەیەکی تری هەیە تایبەتمەندیکی تری هەیە با بزانین لێرە ئەمە زۆر کامێرە setting بەشی setting game setting بکەین کامێرەکە یەک تۆ زۆر کەینەوە یەک تۆ زۆر ناها زۆریوە ئێمە خۆشەویستان دایمە ئەم کامێرەی یاری پێکەین هەر لە پلەی دووە فێربووین تازە باشە ئینجا وەکو نێ شتێکی تریش ماوە تەبعەن ئەمانە ئیتر کە یاری ئەکەی یەکسەر ئەبێ ئەم شتانە چاکەی پێشتر چاکمان نەکردووە مەجبور ئێستا چاکیکین بۆستا بۆستا کۆم ئەمەتە تەواو عەیبی نیە ئەوانەش هەمووی چاکراوە بەس دەستکەکە ماوە چاکیکەین دەستکەکە ماوە چاکی کەین ئیتر هەمووی چاکراوە عەیبی نیە کلاسیکۆ ئێ کلاسیکەکەی عەیبی نیە بەس یەک دەقە بە ساڵانی پێشوو زۆر glitch ی تیا بوو یاریەکان بەعام زۆر زۆر glitch یان تیا بوو بەڵام ئەم ساڵ زۆر باش یعنی وەکو وەکو هین نییە وەکو ساڵانی پێشوو نییە ساڵانی پێشوو glitch ی یاریەکان لە ناو یاریەکە زۆر زۆر بوو بەڵام ئێستا باشترێکە خراپ نییە باز ناکەین بە شوت و تەواو ئێ زۆر چاک ئەڵێ custom ەکەی بەڵێ custom ەکەم. وەرە باوکم یەکسەر گۆڵێکمان لێ نەگەن حەیامان بچێ. جا معلیقی عەرەبی ئێستا تام و چێژ لەو معلیقە عەرەبیایە. ماستەر سیتی و مانچستەر یونایتد. بڕۆ باوکم هالاند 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 ئەو گۆڵی یەکەم نەبوو گۆڵی یەکەم نەبوو. وەڵایی خۆ هاوڕێ من هەر لە خۆشمەوە چوومە ناو یاریەکە بوو پێشتر نەختێ شتم چاک کردایە بەڵام گوێی مەیەنێ ئەم یاریە تەنها فێرکاریەکەم لا گرنگ بوو ئەگینا پێم وابێ نەختێ شتیش دەستکاری کراوە من چاکم نەکرد بەڵام ئەوەی کە گرنگ بوو ئەم یاریە ئەوە یەک ئەوە یەک هاوڕێیان هەر لە ئەوەڵەوانێ هەر لە ئەوەڵەوە یەک ئەوەی کە گرنگ بوو فێرکاریەکە بوو کە زیاتر بە ئێوەی بڵێم تەنها وەکو تاقیکردنەوەیەکیش ئەم یاریە ئەکەین. باش. ئەگینا وەکو ئەوەی کە تەرکیز خەینە سەر یاریەکە هاوڕێیان ئاگەدار بن لە بەشی ultimate ەکەیا تەرکیز دەخەینە سەری ڕۆژانە ultimate manager career mode ەکەتان بۆکەین لەمەیا زۆر تەرکیزەکەین. مەرموش بڕۆ باوکم سێگۆشەکە ئا فاوڵە حەکەم جا بە حساب ئێستا ئەوەیان چاک کردووە کە حەکەمیان زۆر نین کردو ینی زۆر تەرکیزی هەیە حەکەم وەکو جاران نییە. فاوڵە نەگرین شێتمان کەن. بەس یەک شت ها سەوتی تۆپەکە زۆر خۆش بووە. ها دێم گۆڵاکەین. بڵی عیبە یعنی مستەوای نییە. خۆشەویستان یەک شت ئاگدار بن ئەم یاری ئێمە یکەین ئێستا تەنها بۆ خۆشیە بۆ ئەوەیە کە ئێوە بزانن دیقە یاریەکە چووە چی گۆڕاوە چی نەگۆڕاوە quality یاریزانەکان چۆنە هەر ئەوەنە ئەوەی کە زەرور بوو لەم ڤیدیۆیە فێرکاریەکەی بوو ئەگینا بۆ تەرکیزکردنە سەر یاریەکە ئەوە لە بەشی Ultimate و play career mode ا لە ڤیدیۆکانی داهاتووە وردە وردە دەرەکەوێ ئەگینا وەکو زۆر gameplay یاریەکە لەما دەرناکەوێت بۆ لەبەری کۆمپیوتەرە ئەجا بەڵام شە لە ڤیدیۆی پێشووە کاگەنەس و کاگۆریان یاریکی باشیان کرد و تەواوی gameplay ەکەیان بۆ ئێوە دانا بەڵام یەک تۆز کێشەی سەوتمان هەبوو بۆی تێکچوونی mic ەوە ئەویش لەم ڤیدیۆیە پێم وابێ حلمان کردووە کێشەی mic ەکەشمان حل کردووە. یاریکردنی زۆر خۆشە یعنی بەڕای من ئەتوانم بڵێم ئەم ساڵ زۆر زۆر باش هینیان کردو ینی گۆڕانکارێکی چاکیان کردووە لە وڵا خەری و گۆڵ بێ گۆڕانگەرێکی چاکیان کردووە لە بەعام یاریەکە بەعام یاریەکە گۆڕانکاری باشیان کردووە خراپ نییە ئەشبێ بیکەن و چی بوو ئەشبێ بیکەن لەبەر چی لەبەرەوەی کاکە گیان حساب کەس دوو ساڵ خۆی یەک ساڵە ساڵی جارێ FC یەت باشە بەس ئەم FC 26 حسابی دوو ساڵی بۆ بکە بۆ مەخسەم ئەوە نییە کە بڵێم دوو ساڵی ڕێک ئینجا FC 27 یە نا بەڵام سەیریکە هۆکارەکەی چییە تۆ دەوریاتی ئەم ساڵە هەیە خولی ئەوروپی Champions League خولەکانی ئاسیا ئەم ساڵ بە کاملی ئەڕوا تۆ FC 26 هەیە و ئەبێ FC 26 update ی بۆ بێت و دڵی هەوادارانی ڕازیکە دوای ئەوە سەیریکە دوای ئەوە مۆندیالێت یعنی FC 26 بەشداری مۆندیالی ژەکات باشە فاوڵ FC 26 بەشداری مۆندیالەکە و ئەبێ quality مۆندیالمان بۆ بگوازێتەوە update ی مۆندیالیشی بۆ بێ بۆیە ئەڵێ وەکو دوو ساڵ وایە بووی تێگەی ئەبێ ئەم ساڵ تەواو خۆی هیلاکە بۆیە باشترین باشترین شت پێشکەشی هەوادارانی کە ئینجا دوای ئەوە ئەگەر FC 27 بێت یعنی گومانەکەم هەرواش بێ FC 27 تەنها update ێک ئەکات بە دیسکی تازە ئەگینا هیچ شتێکی لەگەڵ ئەما فەرق نابێ. بۆیە ئەڵێم چۆن ئێمە ئەڵێن PES ی 13مان هەبوو بیرتانیە PES ی 13 خۆشترین PES یعنی کەس نییە یادگاری لەگەڵیان نەبێ PES ی 13 تێگەی دوای ئەوە لە فیفاکانە ئەدی جوانە لێیاتەوە جوانە وەڵە گۆڵ نەبووە هاوڕیان ئەمە بەشی کینە زۆر جوانە بەشی مۆنتاجیان سێگە مەڵە گۆڵ نەبووە لێە ئەم شتانە زیایە بۆی کراوە یعنی شتێکی زۆر نایابە دەست خۆش دەست خۆش بۆ شەریکەی FC جا لە console ی نەوەی پێشووە جیلی پێشوو PS4 FC 20 فیفا ئەو کاتە بڵێن فیفای 22 فیفای 22 یا فیفای 23 یەکێ بوو لە هەرە فیفا خۆشەکان بۆیە ئەم ساڵیش ئاگدار بن FC 26 هەتا سێ ساڵی تریش یەکێکە بە لە هەرە باشە FC ەکان ئەوانی تریش کە هەیە تەنها چییە؟ تەنها بڵێن update ێکیەکەن ئەیخەنە سەر سیدی تازە و هیچ گۆڕانکارێکی وای نابێ بۆ لەبەرەوەی کە مۆندیالی تایە و دوای مۆندیال ئەم ساڵ بە کاملی خولەکانی ئەوروپای تایە بۆیە ئەڵێم تەواو خۆیان هیلاک کردووە و ئەتوانی لەم ئێستێ چێژێکی نایاب وەرگریت و بێکێشە دەرچوایە گۆڵ بوو ئەو سێگۆشەیە. ئادەبێنە باوکمەوە تۆپە مامەرە دەی بڕۆ دەرەچێ ئەڵایی بەری نەکەو. هاوڕێیان و خۆشەویستانی من داواتان لێ یەکەم وەکو پشتگیریەکی بۆ channel ەکەی ئێمە باشترین پشتگیری دوگمەی like ە دایگرن و لە comment ڕای خۆتان بنووسن و ئەوانش کە تازن بۆ channel ەکەمان subscribe ی channel ەکەمان کەن channel ەکەی ئێمە تایبەتە بە video game و تایبەتە بە vlog و زائیدەن ئێمە سێ admin ین و admin ەکان هەرسێکیان بەشدارن لە ڤیدیۆکان لە vlog ەکان لە gameplay یاریەکان کاکە ئەنەس admin ی سەرەکیە و کاکە ئۆریان و ئاست و مستەوایەکی باشیان هەیە. ئەم مەعلوماتە بۆ هاوڕێ تازەکەمانە و ئێمە channel ی تازەشمان داناوە. بە هەردوو channel ەکە وڵین باشترین خزمەت بە ئێوەی خۆشەویست کەین. داواتان لێکەینەوەی کە subscribe ی channel ە تازەکەی نەکردووە بچن subscribe ی کەن، کە لە comment ی یەکەمی ئەم ڤیدیۆیە دای ئەنین. بچن subscribe ی channel ەکەمان بکەن و ئێمە بە بەردەوامی هەوڵین کە باشترین لە ڤیدیۆکانتان بۆ بگوازینەوانێ. ئەم مدەیە سەردەم سەردەمی FC 26 هەوڵین کە زۆرترین ڤیدیۆکانتان بۆ بگوازینەوانێ. ئەمە یاریکی دۆستانەیە کە ئەیکەین و زائیدەن فێرکاری. ئۆ لەو گۆڵا ئەی هاوارەوە چی بوو؟ ئەمزانی چۆ دەرەوەی ساحەکە. وەڵی جوان بوو، بەدڵم بوو، گۆڵێکی جوان بوو. هیوایەتم ئەو گۆڵانەیە. جا ئەم یاریانە نییە، ئەم یاریانە هەڵیگرە بۆ Ultimate Team. خۆشەویستان، لە بەشی Ultimate Team کە دانین دوسێ ڕۆژی دری شڵا بە تەواوی یاریەکە دانین و تەواوی فێرکارەکانی Ultimate یشتان بۆ دانین، یعنی کە چۆنەوە چی بکەیت و چی نەکەی. ئەوە دەهاڵێ ڕاستی دەرەکەی لە بەشی Ultimate Team. جا معلەقەکەی زۆر خۆشە، معلەقەکەیم بەدڵە. سێ گۆشە بڕۆ. ئەوە بۆ نەیە؟ ئەوەرە کاکە. هاي هاي بێرناندۆ سێلڤا. ئەخوا ماستەر سیتی ئەم ساڵ مستەوای نازانم بەدڵم نییە زۆر. ئادەی مباشیر، ئادەی مباشیر. ئۆ پەنارتی، وەڵا زەربە زەجا، زەربە جەزا، پەنارتی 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 باوکم پەنارتی. ئادەی بۆستا ئێ وەڕە باوکم. هەر گۆڵچەکە نەجوڵا، حۆل بوو. وازین دەم و چاوشتی چۆنە؟ وەڵا جوانە. میتر پلی پێنجە ئەبێ باشترین quality هەبێ. جوانە جوانە، زۆر جوانە، زۆر جوانە بەڕاستی. Quality و دیقە یاریەکە زۆر عجیبە، یعنی هەتا بڵێ خۆیان هیلا کردووە لەم FC 26 خۆیان هیلا کردووە. دەستان خۆش. نەتیجە کەبیرە، ئەڵێ نەتیجێکی گەورەیە. بالفعل واشە، 4-0 نەتیجێکی گەورە و باشە. دا خۆشەویستان، لە بەشی player career mode یا manager career mode هەر کامێکیمان دانا، ئاگداری یەک شت بن. ئێمە ڕۆژانە یان هەفتانە کە ڤیدیۆ دوو ڤیدیۆ دانین لە player career mode و manager career mode، لەگەڵیشیا هەوڵین باسی ئەو هەفتەیەکین کە خولە خولەکانی ئەوروپا چی بووە، لە خولەکانی ئیسپانیا چی بووە و لە خولەکانی ئاسیا چی ڕوویاوە. یعنی ها سەیریکە، یەک شت زۆر مهمە. ئێمە کاتێکە manager career mode مان دانایە player career mode، تۆ سەیری یاریەکە ئەەکەی، چێژ وەرەگری لە gameplay یاریەکە و لەگەڵیشیا هەتا ڤیدیۆکە تەواو بێ معلوماتێکی باش دەسەکەوێ لەسەر خولەکانی ئەوروپا. ئەو هەفتەیە باسیەکەین مەسەن لە خولی ئیسپانیا چی ڕوویاوە، لە خولی ئینگلیتەرا چی ڕوویاوە، لە خولی ئەڵمانیا چی ڕوویاوە، باشە، و لە خولی سعودیە چی ڕوویاوە، گۆڕانکاریەکان چین و چێ بردێتەوە، چێ دۆڕاندێتی، مستەوای تیپەکان چۆنە. ینی بە کوردەکەی لەو نیو سعات 25 دقەیە کە ئێمە player career manager career mode ەکە دائەنین، ئیتر مجموعەیە معلوماتی چاکی ژەگوازینەوە بۆ یەکتری. باشە، ینی زۆر خۆشە بێ بەڕاستی. من دامناوە ئەم ساڵ زۆر زۆر خۆشە بێ. ئادێ گۆڵ باوکم بڕۆ دێ. یعنی زۆر خۆشە بێت، هەم تۆ سەیری یاریەکەکەی، هەم gameplay یاریەکە چێژ لێ وەرەگری و هەمیش معلوماتێکی پوختە دەسەکەی لەسەرەوە هەفتەیە و باسی یارێک تیپەکانەکەین، باسی مستەوا یاریزانەکانەکەین. گومانەکەم کاتێکی خۆش بەرین لەسەر بێکۆ. چاوەڕێمان بن و لەگەڵمانە بمێنەوە. لایکەن و لە comment ا ڕای خۆتان بنووسن و subscribe ی channel ەکەکەن ئەگەر یەکەم جارتانە بۆ کەناڵی ئەنەس جوامێر. کەناڵی یەکەممان بەناوی ئەنەس جوامێرەوەیە، کەناڵی دووەممان بەناوی ئەنەس فلەکسەوەیە. هەوڵین زۆرترین خزمەت بە ئێوەی خۆشەویست و ئازیزکەین. ئێوەش تا ئەتوان پشگیریکماکەن. ئەم سێ گۆشەیە دەرچێتەوە. وەڵا دەرچوو. ئەی هاوار بۆم پێشخست و چی بوو؟ زۆر زۆرم پێشزان. خۆن بڕێ سکێڵم کێڵی بۆ بکەم ها دەبڕە دەی ئەی هاوار چکەی گرنگی بە یاریەکە نایەم سکێڵم هیچ نەکردم تەنها گرنگیم بە چییە ئەو گۆڵەکەی هالاندە گرنگیم بە فێرکاریەکان نا بڕێ فێرکاریم باس کرد لە سەرەتاوە گرنگیم بەوەیە ئادی باوکم کۆرناڵ وڵی زانی چی خۆ من دەمێکیشە دەستم ناوە لە ئەوە چی بوو؟ وەرە باوکم وەرە با هەمووتان ببڕم. دەبڕۆ دەی وەڵا نەبوو ئەدی دووبارە کاتەوە بۆمان ئەگە دووبارەی کاتەوە شتێکی جوانە زانی دووبارەی کردەوە. ئەڵێ من مەکانم قەریب ئەڵێ شوێنەکەی نزیک بوو لە گۆڵەوە بالفعل وایە ئەڵێ خۆمان نەمان بینیوە ئەگە خۆشمان بینیمان شوێنەکەی نزیک بوو لێ نەسەنێ وەڵا هالاند ویستی حەرەکەی کاکە چی ئاه برا ڕۆنەکەم وەڵای گۆڵی هالاند بوو ئەبوو هالاند گۆڵەکەی کردە برناندۆ سلڤا یاریزانی یانەی ماستەر سیتی و متەخەبی پرتوگال خۆرا تۆڵە مامەرێ بێتامە کرد ئای سەرم بە تارە لە ماخیرە. سێگۆشە باوکم یاری من بەس بە سێگۆشەیە جا هەریەکە بە نوع یاریەکە ئەزانن ئاوەتە. وەڵا هەموویانم شێت و شبر کرد. دەرزەنە گۆڵمان لێکردن شێت و شبرمان کردن وەرە باوکم ئەجا بە حسابی خۆیان یانە بە ماخیریە زەخت کەن وەرە یارەکە تەواو بوو زەختی چیەکەن ئەو دانێکمان مصابە وە چیەوە دانێکمان مصابە کاکە بوو بەدلیکەین. کاسیمیرۆ وەرە باوکم کاسیمیرۆ تازە بەتمای چی بەتمای چی یعنی بەتمای بردنەوان بەتمای چین. دزە پاسات و تەرتیباتیان بۆ بکەم تیکی تاکا شێتیان کەم. سەوای لێکەمە تاقەتی نەمێنێ. وەڵا هالاندن لێسم. ئا مصابە زانن و بەدلی کەم باشە بۆ بەدلم نەکرد وەڵای مسەیتەرم ها زانی چی هاوڕێیانە ڕاڕۆ هالان بۆ نەزلە سەیگە سەیگە مەقەدە دوو یاریزانە بێ. ئەو سێ گۆشەیە گۆڵە. شێتم کرد شێت. یارزانێکمان مساڵە. شوف الإعادة صعوبة التسديدات هذه على حارس المرمى الكرة كانت قريبة جدا من القائم العلوي في سقف المرمى. بەڕاستی gameplay یارەکە زۆر جوانە من خۆم بەلامەوە زۆر زۆر جوانە زۆر. ينجح في اعتراض التمريرة يأتي الدعم الآن. شت. نلعب في آخر 10 دقائق في وقت أصلي لهذه المباراة. 10 دەقەی ئەسڵی ماوە لە کاتی یاریەکە جاری وا بۆ نییە بەم 10 دەقەیەش گۆڵکەنەوە شتی وابێ. رودريجو برناردو سيلفا. ئاجا لەگەڵ کێ یاریەکەی گۆڵێک تا فەرقە و دەقەی ئاخیرا چێ ئاواکە ها لەگەڵ کێ یاریتان کردووە بەس پێم بڵێن ئاوایتە بۆ خۆی نییە باو لێگە قەسە و دەستکەوەی بە عەرزە. ومانشستر سيتي اقترب كثيرا من ضمان الفوز بتقدم مريح. أداء اليوم تعجز الكلمات عن وصفه. وڵی هیچ نەبوو شوتەکەی بەدڵم نەبوو بێهیوا بۆ تیبە بێهیوا بۆ هیوای نەماوە. متبقية نحن هنا نريد المزيد. 5 دقائق متبقية من عمر المباراة. 5 دقەی ماوە لە کاتی ڕسمی یاریەکە من معلەقە دامەوە هەدی واکم شوت لێدە گۆڵ جوانترین گۆڵ هیواتم گۆڵی دوورە هیواتم وێ لە دوورەوانە نییە گۆڵکەی ئەوە چییە وەڵای جوانەوە. بارزانی تریش بەدڵگەین فۆدن. وە چیەکەی پێشێخی بە حسابی خۆ بەتەمای بۆ شۆ بڕۆی بێنە وا بردی ماتيوس كونيا. هەر بەلانی فشەوە بردی. في هذا التدخل انتهت الخطورة. ممكن فرصة من خلال كرة مرتدة. عالم دوورانەوە ئەی هاوار لەو شیشە ئالە دوورانەوە گۆڵکەی زۆر خۆشە. برناردو سيلفا. انتهت الخطورة بعد تدخل رائع. ماتيوس كونيا. عمر مرموش. tackle قوي هنا. باشە تیپە بەتمای بردنەوەیە. لوك شاو. وڵای هاوڕان دیقەت یەک شتمە لە خوارەوە شتێک گۆڕاوە ها لە خواری ناوەکانەوە و دەی بۆ کاتێکی تر ئەو نەزمە و شتە گۆڕاوە. هەی لە گواردێلا دڵی خۆشە هەڵی کاسەکەی بردووە. سيطرة كبيرة على الملعب وتحت. جوانە جوانە یاریەکەیان بردەوە مستەوایەکی باش بوو. خۆشەویستان دەستان خۆش بێ بۆمانەوەتان تا ئێستا لەگەڵ ڤیدیۆکە داواتان لەکەم وەکو پشتگیریەک بۆ channel ەکە لایکەن و دوگمەی subscribe داگرن بۆ ئەوەی تەواوی ڤیدیۆکانی ئێمە بەێوە بگا. بەردەوامە بین لەگەڵتان لە پێشکەشکردنی ڤیدیۆی نوێ و بەشی Ultimate Team بەدائەنین و بەشی manager career mode دائەنین یان play career mode. دەستان خۆش بێ و لە comment ڕای خۆتان بنووسن و خۆشەویست و ئەزیزی ئێمن.